کوردستان زوری جوانه. کوردستان ام حس کن بپارێزین کوردستان ژینگەی بپارێزین بۆکو خاوینی بپارێزین چونکە کوردستان ئێمەیە و ئەم تێدۆژین بۆکو خاوینی خڕۆ تشتە خاوینتر و بۆشترە یعنی تشتێکی زور باشە بۆ ئینسان خەلکتمان ڕاگرن بۆ قش بن یعنی هەوگۆڵ خوبین. مەسەلەی ژینگە دەبێت لە قوتابخانەکان گرنگی پێ بدرێت ئەگەر کەم و کوڕی لەلایەن دایک و باوکیش هەبێ لە قوتابخانە حەقی خۆی هەیە دەرسێک هەبێ بەناو ژینگە پارێزی بۆ ئەوەی مناڵەکان فێر بن ئەگەر لە ماڵەوەش کەم کوڕیان هەبی لە قوتابخانە مامۆستایەکان هەر نەبێ هەفتەی یەک دانە ڕۆژ هەبێت بۆ ژینگە پارێزی فێریانکەن گەشتیان پێ بکەن بیان بن بۆ پارکەکان بۆ شوێنە گشتەکان بڵێن کاکە ئەمە ژینگە پارێزیە ئەمە شوێنی تۆیە ئەمە داهاتووی تۆیە دەبێت بیپارێزی. ناشرینترین کار پیسکردنی ژینگەیە مرۆڤ بە جوانی ژینگۆ جوانە ئەگەر مرۆڤ لە ماڵی خۆی لە شوێنی خۆی پاکوخاوێن نەبێت ئەوە وڵاتیشی پاکوخاوێن نابێت بۆیە من دەڵێم خراپترین کار پیسکردنی ژینگەیە و پێویستە هەمومان بەیەک دەنگ هەمومان بەیەکەوە هەوڵی پاکراگرتنی ژینگە بدەین.